جوانترین و گرم و گشتری سلاوکانتان پیشکش بینرانی خوشویستی تلویزیونی کمالا لخزمتان دان با پیشکش کرنی حوالکانی روژی پنجشما سرطا سردری چند حوال مرسمی روژی سیویکی جوزدان روژی پیشمرگی کمالا لابوکان سپندنی کشوهوای امنیتی بسر شاری سنا ادامه نارضایتی کریکرانی بیکار کراوی پتروشیمی ارغوان گستری ایلام تالان کرنی آسوار مجویکان لکردستان کوبونوی کریکرانی لسرکار درکراوی فولاد لطاران دست بسرکنی خویندکار اکو دو قطابی لطاران و دلیگان ریگری لنردنی چکوچول با اسرائیل لین کریکرانی یونانی و دانانی سپای پاستران لیستی تروریسمی نیو دولتی لین کانادا. درجه حوالکان مرسمی روژی سیویکی جوزردان روژی پیشمرگی کمالا لابوکان بپی حوالی گشتو روژی چوارشمه سی جوزردان کمالا اگل لنگرانی کمالا و حزبی کمونیستی ایران ببانه سیویکی جوزردان روژی پیشمرگی کمالا مرسمی کن لسر گلکوی گیان بخدوانی شورشی جینا لشاری بوکان برای برد بپی او راپورت لنگرانی کمالا و حزبی کمونیستی ایران بعد دانانی کلی سورو وینه هاوریانی گیان بخکردو که فواد مصطفی سلطانی و دکتر جعفری شفیعی لسر گلکوی محمد حسن زاده شهریار محمدی و قربانیانی دیکی سرکوتی وحشیانه کمار اسلامی لشورشی جینا سیویکی جوزدان روژی پیشمرگی کمالایان لهمو پیشمرگکانی کمالا کادرو اندامانی حزبی کمونیستی ایران و بنمالی سربرزی گیان بخکردوانی رگی ازادی و سوسیالیزم پیروز بایی کردوا بشتربانی او مراسمه با بلاوکنوی سرودی شورش گرانه پیمانیان لگل آواتکانی همو گیان بخکروانی ریگای ازادی و برابری نوی کردو بلینیان دا دریج داری ریگای پر لشان ازیان بین. سپندنی کشوهوای امنیتی بسر شاری سنا با پی حوالی گشتو روژی چوارشمه سی جوزردان رژیمی جنایتکاری کماری اسلامی ببونه سیویکی جوزردان روژی پیشمرگی کمالا کشوهوای امنیتی بسر شاری سنده سپن. بوته سرچاوکانی حوال. هز سرکودگرکانی رژیم لسیرایانی نمکی شقامی سیروزو کمربندی 25 با اوتومبیلی نظامی سوراونتو هز ماتور سوارکانی لهندیک شوین جیگیرو چاودری خلقیان کردو. ادامه نارضایتی کریکرانی بیکارکراوی پتروشیمی ارغوان گستری ایلام. روژی چوارشمه سی جوزردان کریکرانی بیکارکراوی پتروشیمی ارغوان گستری ایلام با چندمین روژی بردوام لان ارزایتی با بلا تکلیفی لبردم دفتری شرکت کوبونوا. کریکرانی بیکارکراوی او پتروشیمی لبشی ساختمانی و خزمت گزاری او نوانده تازه دامزراوه کاریان کرو لگل توابونی کاری ساختمانی و بسرچونی ماوی گریبستکانیان لسرکار در کراون. بوته کریکاران اوان چند سال پیشینه کاریان هیو برای برایتی پتروشیمی دتوانه لبشکانی دیکه او پروژه کلکیان لیور بگریتو و لم دو خخراپ آبوریه بیکاریان نکات. تالان کردنی از سوار میجویکان لکردستان بپی حوالی گشتو لبوکانه و دزگا دپلوسی نرکانی کمار اسلامی وکو سپای پاسترانو اطلاعات هاوکا لگل زیندان اشکنجه و کشتار سرقالی ویران کردنی جینگی کردستان لارگای سوتندنی درستانو لورگکانو هروها تالان کردنی جرخانو اصوار میجوی شار جورا جورا کنن. لروجانی رابردو دا تالان چیکانی کمار اسلامی و بکر گیراوکانیان دستیان داوتا هلکلینو دزینی شوینوار میجوی کانی آوای قلاهی چی لپنج کلومتری شاری بکن. ماوی در روژا بشو روژ لو شوینه کردکنو لهندو شوین تا 3 متری زویان حلقلیوا چلکانی مدنی بوکان داوال خلقی و شارستانه دکن لاز او تاوان کاری بیدنگ نبنو ریگن ندن سروتو سامانی او شارع للاین هل پرستانه و تالان بکریت. کجرانی پنابره کی خلقی شنو لاولاتی کندا روژی دوشمه 28 جوزردان پنابره کی خلقی شاری شنو لا ولاتی کانادا بناوی فایق عبدالله سینگان تمن 42 سال به ضربه چقوی دو کسین ناسرا و گیانی لدسته. به پی راپورتی کانونی مافی مرووی کردوسان به کجانی فایق کجمیر دوی بیانی لا رگه پیوندی تلفونی و نوبراویان لمالی هنوات درو
هێرشیان کردە سەری پەکوژانی ئەو شارۆمەندە کوردە لەلایەن پۆلیسەوە دەستبەسەرکراون بەڵام هێشتا هۆکاری ئەو جنایەتە ڕوون نیە. هەوڵی خۆکوژی پەنابەرێکی سیاسی دیپۆرتکراو لە نۆروێژ. بەپێ راپۆرتی ناوەندەکانی مافی مرۆڤ پەنابەرێکی سیاسی خەڵکی کرماشان کە لەلایەن دەوڵەتی نۆروێژەوە بۆ ئێران دیپۆرتکرا بوو لە فرۆکەخانەی ئیستانبول هەوڵی خۆکوژیدا و پرۆسی دیپۆرتەکەی ڕاگیراوە. نورزاد علی مورادی تەمان 23 ساڵ پێشتر ئەندامی یەکێک لە حزبە نەیارەکانی ڕژیم بوو و 8 ساڵ لەوەبەر داوای مافی پەنابەریەتی لە وڵاتی نۆروێژ کرد بوو، بەڵام داواکاریەکەی ڕەتکرا و بڕیاری دیپۆرتکردنەوەی بۆ ئێران درا. ناوبراو بەیانی ڕۆژی چوارشەمە سی جۆزەردان ڕەوانەی فرۆکەخانەی ئیستانبول کرا تا لەوێ دیپۆرتی ئێران بکرێتەوە، بەڵام لە ساڵۆنی ترانزیت هەوڵی خۆکوژیدا و ئێستا پرۆسەکەی ڕاگیراوە و چارەنووسی بە ناڕوونی ماوەتەوە. کوژران و برینداربوونی چوار کەس لە هێرشی تورکیا بۆ سەر باکووری کوردستان. ڕۆژی چوارشەمە سی جۆزەردان هێزەکانی ئەرتشی تورکیا هێرشیان کردە سەر گوندی خەربەکوڕ لە ناوچەی ماوای سەر بە باکووری کوردستان و پاش شەڕوپێکدادان دوو کەسیان کوشت و دوو شارۆمەندی دیکەیان بریندار کرد. بەپێ راپۆرتەکان ئەرتشی تورکیا با فڕۆکەی F-16 و هەلیکۆپتەر هێرشیان کردە سەر گوندی خەربەکوڕ و ناوچەکەیان گەمارۆداوە. پاش دوو ساعت شەڕوپێکدادان دوو کەسیان کوشت و دوو شارۆمەندی دیکەش بریندار و ڕەوانەی نەخۆشخانەی شاری ئیلیح کراوە. کۆبوونەوەی کرێکارانی لەسەرکار دەرکراوی فولاد لە چاران. ڕۆژی چوارشەمە سی جۆزەردان کۆمەڵێک لە کرێکارانی لەسەرکار دەرکراوی فولادی ئەهواز با مەبەستی گەیشتن بە داخوازیەکانیان لەبەردەم مەجلیسی ڕژیم لە شاری چاران کۆبوونەوە. کرێکارانی لەسەرکار دەرکراوی فولادی ئەهواز لە مانگی گوڵانی ئەمساڵیشدا چەند جار لە شاری تاران کۆبوونەوەیان بەڕێوەبردووە، بەڵام بەرپرسانی ڕژیم تەنیا بەڵێنی درۆیان پێدا بوون. ڕۆژی ڕابردوو کرێکارانی ناڕازی لەبەردەم مەجلیسی کۆماری ئیسلامی کۆبوونەوە و خوازیاری گەڕانەوە بۆ سەر کارەکانیان بوون. ناڕزایەتی سنفی کامیۆندارانی ئێران لە ئاز دیاریکردنی نرخی کرێبار. ڕۆژی چوارشەمە سی جۆزەردان سنفی کامیۆندارانی ئێران لە ئاستی دیاریکردنی نرخی کرێبار لەلایەن فەرمانداری شارەکانەوە ناڕەزایەتی دەربڕی بەوتەی ناڕازیان. فەرمانداری مافی ئەوەی نییە نرخی کرێبار بۆ کامیۆنداران دیاری بکات، چونکە فەرمانداری گرانی نرخی سوتەمەنی ڕۆنی ئۆتۆمبیل کەرەسەی یەدەک و لاستیک لەبەرچاو ناگرێت. شۆفێرانی کامیۆن هۆشداریان دایە دەوڵەت کە ئەگەر نرخی گونجاو بۆ کرێبار دیاری نەکرێت، ئەوە مانگرتنی سەرانسەری بەڕێوە ئەبێت. کۆبوونەوەی خانشینکراوانی وەزارەتی بەهداشت لە تاران. خانشینکراوانی وەزارەتی بەهداشت ڕۆژی چوارشەمە سی جۆزەردان لە ئازدۆخی خراپی مەعیشەتی ناڕەزایەتیان دەربڕی. خانشینکراوانی وەزارەتی بەهداشت بە کۆبوونەوە لەبەردەم سندوقی خانشینی لە شاری تاران خوازیاری زیادکردنی ئاستی حەقدەست و مەزایە بەپێی هێڵی هەژاری، بەکردەوە دەرهاتنی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان، هاوسانسازی حەقدەست و دابینکردنی بیمەی دەرمانی کارامە بوون. دەستبەسەرکردنی خوێندکارێک و دوو قوتابی لە تاران و دلیگان. ڕۆژی چوارشەمە سی جۆزەردان هێزە ئەمنیەتیەکانی حکوومەت لە شاری تاران خوێندکارێکی ڕەخنەگر لە حکوومەتیان ڕەفاند و لە شاری دلیگان دوو قوتابی لەلایەن تڵاعاتی سوپای پاسدارانەوە بە توندوتیژییەوە دەستبەسەرکران. بەپێی راپۆرتەکان خوێندکارێک کە لە مانۆڕی تەبلیغاتی پزیشکیان ڕەخنەی توندی لە دەسەڵات گرت بوو، کاتژمێر 5 بەیانی لە هێرشی هێزە ئەمنیەتیەکانی حکوومەت بۆ سەر ماڵی باوکی دەستبەسەر و بۆ شوێنێکی نادیار گوازراوەتەوە. بەوتەی بنەماڵی ئەو خوێندکارە کە هێشتا ناسناوی ئاشکرا نەکراوە، پەیوەندی تەلەفۆنیان لەگەڵ ستادی هەڵبژاردنی پزیشکیان گرتووە، بەڵام وتوویانە کە ناتوانن دەستێوەردان لە کاروباری ئیدارەی ئیتلاعات بکەن. لەلایەکی دیکەوە دوو قوتابی بەلوژ لە شارستانی دلیگان بەناوەکانی ئاریا سابەکی و ساسان سابەکی لە کاتی گەڕانەوە لە ئازموونی کۆتایی ساڵ لەلایەن ئیتلاعاتی سوپای پاسدارانەوە بە توندوتیژییەوە دەستبەسەر و بۆ شوێنێکی نادیار ڕاگوێزراون. ڕێگری لە ناردنی چەکوچۆڵ بۆ ئیسرائیل لەلایەن کرێکارانی یۆنانی.
روژی چوارشەمە سی جۆزەردان کرێکارانی یەکێک لە بەندەرەکانی یونان ڕێگەیان نەدا چەکوچۆڵ بارگری و بۆ ئیسرائیل ڕەوانە بکرێت. بەپێ راپۆرتەکان کشتیێکی ئیسرائیل لە بەندەری پایرۆسی یونان چاوەڕێی بارگری چەکوچۆڵ و گواستنەوە بۆ ئیسرائیل بوو. بەڵام کرێکارانی شاغل لە بەندەر ڕێگەیان نەداوە چەک و تەقەمەنی باری ئەو کشتیە بکرێت. بەوتەی فیدراسیۆنی جیهانی یەکێتیە کرێکاریەکان خاوانکار هەڕەشەی لە کرێکارانی ناڕازی کردووە، بەڵام کرێکاران پاشەکشیان نەکرد و درێژەیان بە چالاکیەکەیانداوە. دوا هەواڵمان سەبارەتە بە دانانی سپای پاسداران لە لیستی تروریسمی نێودەوڵەتی لەلایەن کانادا. ڕۆژی چوارشەمە سی جۆزەردان دەوڵەتی فیدراڵی کانادا بە فەرمی سپای پاسدارانی خستە نێو لیستی تروریسمی نێودەوڵەتیەوە. دۆمینیکان لیبلانك وەزیری ئەمنیەتی گشتی کانادا ڕۆژی ڕابردوو بە هەواڵنێری وت ئەو هەوڵە پەیامێکی بەهێزە بۆ کۆماری ئیسلامی کە وڵاتی کانادا لە هەموو ئەبزارەکانی بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ سپای تروریستی پاسداران کەڵوەر دەگرێت. دەوڵەتی کانادا تەزمینی ئەوە دەکات کە کەسانی سەر بەو ناوەندە تروریستیە چیتر ناتوانن تاوان دژی مرۆڤایەتی ئەنجام بدەن و لەو وڵاتە بە ئەمنیەت و ئارامی ژیان بەسەر بەرن و مامەڵەی قەدەغەکراو بۆ کۆماری ئیسلامی ئەنجام بدەن. بینەرانی خۆشەویست، هەواڵەکانتان پێشکەشکرا. هەر شاد و بەختەوە باشین.